لە ساڵی 2021 22 کرێکاری بیانی جیانی لەدەستداوە بە هۆکاری کۆرۆنا و ڕووداوی هاتووچۆ و جەڵدە و خۆکوشتن و کوشتن کە 5 کەسیان لە ڕێگەزی مێبوون و 7 کەسیشیان لە ڕێگەزی نەر دووەم بریناربوون 7 کەس بەهۆی ڕووداوی جۆراوجۆرەوە وەکو بەریەکەوتن لە شوێنی کار و ڕووداوی هاتووچۆ و ئەوانەوە برینار بوون. سێم چارەسەرکردنی 30 کێشەی جۆراوجۆر لەلایەن ڕێکخراوەکەمانەوە کە لە لێسەندنی پاسپۆرت و لێدان و نەدانی پارە لەلایەن خەڵک و کۆمپانیەکانەوە چارەسەرکراوە لەلایەن ڕێکخراوەکەمان. چوارەم دەستدرێژی سێکسی بۆ سەر دوو هاوڵاتی بیانی کە ئەوەش چارەسەرکراوە لەلایەن ڕێکخراوەکەمان. پێنجەم بازرگانیکردن بە مرۆڤ بۆ ئەم ساڵ تەنها 3 کەس بووە کە بەراورد بە ساڵانی ڕابردوو زۆرتر بوو ساڵانی ڕابردوو. شەشەم خستنە سەرکاری 79 کرێکاری ناوخۆیی لەلایەن ڕێکخراوەکەمانەوە. بەڕێزان هەرچەندە ئامارێکی دروست نییە لە کوردستان لە ڕووی کۆی گشتی کرێکارانی بیانی لەبەرەوەی بەشێك بە ڤیزەی سەردان و بەشێك بە ڤیزەی کار و بەشێك بە نایاسایی دێنە ناو هەرێم، بەڵام بەراورد بە ساڵانی پێشوو ڕێژەکە بەرەو سەرەوەیە. ئەو ئامارەی دەست ئێمە کەوتووە نزیکەی 32,000 کرێکاری بیانی لە کوردستان کارەکەن و ئاستی پاراستنی مافەکانیان ساڵ بە ساڵ بەرەو باشتر دەچێت و پێشەرکردنی مافەکانیان لەلایەن کۆمپانیا و خاوەن ماڵەوە کەمتر بەتەوە.